جوانی وەک تۆم نەدی تێگەڕا و بشار و دێیان باڵات دەڵێ سنارە سنگت باغی هەرمێیان ئەو چاوانت هێنگەشن سرم سوڕماوە لێیان دێوڕادەبری بەلەنجەت دەتبینم لە سەرڕێیان هێندە بە ناز و فیزی ناڕوانی تەبەر پێیان زۆر دەترسێم لێکماکەن وەک مەزنون و لەیلێیان دەزانم بۆ من نەبی حتمەن دەبرم لە سوێیان بمرنە و بەدکارانەی باسمان دەکەن لە زێیان بمرنە و بەدکارانەی باسمان دەکەن لە زێیان داد و بێداد لەو ژیانەی بێچارەمە و من نازانم چی چارەی عەسرەت و پەژارەمە و بۆ هاتمام گەردوونەی من لێرە چ کارەمە و سەربەز نیمە لەو ژینەی دیلیام ڕۆژگارەمە و هێندە لە خۆم بێزارم ئامادە سێدارەمە و لە لای خەڵکی نامۆمە هەر دەڵێ ئاوارەمە و چی بکەم کەس لێم تێناگە هەست دەکەم خەسارەمە و کەس نازانێت چی چارەی ئەو دڵی ئینکارەمە و کەس نازانێت چی چارەی ئەو دڵی ئینکارەمە هەموو دەرد و پەژارە نووسراوە لە چارەی من خوایە بۆ بە تۆ ناگا ئەو هەموو هاوارەی من تا مردن دوایی نایە عەسرەت و پەژارەی من چی دەکەم مارەم نابێ ئەو دڵی ئینکارەی من هاوار و داد و بێداد هەر خەمە ئێوارەی من نەفرەت بێ بە نەفرەت بێ نەفرەت لەو ڕۆژگارەی من هەمووم لێبووینە دوژمن کوان دۆستی چەند زارەی من دەزانم باش دەزانم چی دەڵێن دەربارەی من دۆستەکانم عەز دەکەن ببینن خەسارەی من لە دەستیان بێدەی بەستن تەناف و سێدارەی من لەسەری چ خۆڕایی عەز ناکەن لە چارەی من بووینە دوژمنی ژیانم عەز ناکەن لە چارەی من چەندە تەنیا و بێنازا ئەو دڵە هەژارەی من خدایا تۆ نەبی هیچ کەس نایەتە فریام لەو ژینە پڕکە سەرەی هەرچەندە ژیر و وریام گەرچی خاوەن خەمێشی هەر وەک ڕووبار و دەریام ساڵانێک بە تەنهایی بۆ بەدبەختی خۆم گریام سونیسی نەهاتەدی ئاوات و خۆزگە و بریام سونیسی نەهاتەدی ئاوات و خۆزگە و بریام باشی من لەو دنیای گریان و بێمرادیە و هەر خەم و پەژارەیە هەرچێکم لە یادیە و دەزار غەمبارم دەگریم تا جارێکم شادیە و ئەگەر بە ڕۆزنی من مایمەوە لە زیادیە و هاوار و داد و بێداد تاکەیە و عینادیە و ڕقم لەو ژیانەیە پڕ درۆ و فەسادیە و ئەو ڕۆ زەمانە وایە هەموو شتێک مادیە و دیلی دەستی زەمانم تاکەیە و ناشادیە و شێوەکو من تا مەزروی ژیانی ئازادیە و
ئای دڵتەنگ و پەرێشانم بەم کاتی ئێوارەیە بۆ پێم ناڵێت چی چارەی ئەو دڵە زاندارەیە ئەو ژیانەی ئێمەی تێداین پڕخەم و پەژارەیە ئەوڕۆ هەرچی دەیبینی سبەینێ دووبارەیە ئەوەی لە دڵی مندایە حەسرەتی چەندجارەیە لە دەست دۆستی بێوەفا خودایە چیم چارەیە لە سایەی دۆستەکانم ڕقم لەو هەوارەیە ڕقم لەو زەمانەیە ڕقم لەو ڕۆژگارەیە چی بکەم بۆ دۆستەکانم هەر هەمووی خەسارەیە ئاخیر و عاقیبەتم تەنەعف و سێدارەیە ئیبراهیم مەلا تاریک مەشهوری ئەو شارەیە بۆ سیدادی مامادی بەندم بێژمارەیە نیهادی مامادی دەیڵم بەو ئێوارەیە بۆ مایر خۆشناوی بە قوربانی تۆی دەکەم هەرچی ماڵ و پارەیە زوانەی عاشقی بووم لەناو هەموو دنیادا بێوەفا بوو جێهێشتم ڕۆیشت و لەم نیلادا هەرچی ئاواتیان بوو هەمووی ڕۆی بەبادا من لە نێو دەریای غەمم ئەو لە کەیف و سەفادا لای من ڕووی زەر بێ لە مەحشەری خودادا مادەم ئەو ڕازی نابی دڵی خۆی بە من نادا با هەر بەو ناز و فیزەی بێت و بڕوە خۆی بادا ڕۆژێک دێ لە داخی من سەری بە بەردی دادا ئیبراهیم مەلا تاریک بانەڵێ لەم نیلادا شادی کاک عەبدوڵڵای زۆر مەردە لە دنیادا عەبدوڵڵا بیرۆکەی زۆر مەردە لە دنیادا سەرکار بیرۆکەی هیچ کەسێ خۆی لێ نادا لەگەڵ ئەو کاک بارزانەی بۆی دەڵێم لە ئێستادا سەرمای زستان تەواو بوو هاتەوە وەرزی بەهار بەهار چەند لە بێنەعزا غەمبارن دەشت و کۆسار سەمانەکەن وەک جاران گوڵ و بلو گوڵ و گوڵزار نەقاس بە قاسپەی کەودێ نەهاژەی کانی و ڕووبار چەند بێناز و ڕەنگ زەردن گەڵای گوڵ و گەڵایدار غەمباریان پێوە دیارە گوڵ و بلو عاشق و دڵدار بەهارێکی غەمبارە دیارە بە ڕەنگ و ڕوخسار بۆ ئەحمەد جانسیە ناوەکەی دەکەم تۆمار سەرکەوت خۆشناو لێرەیە بە تۆ دەکەم ئیفتیخار شادی مامالانی بەندم بۆ دێ وەک ڕگەبار کاک فەقێ لێرەیە خودای بێتە ناگادار ئیبراهیم مەلا تاریق بە دوور بێ لە سەعوزار سیدادی مامهادی بەو ناوانە دێمە خوار بەو ناوانە دێمە خوار زار ماشەڵا زوانی جوان و نەرم و عەلیمی لەبەر سەر کوڵمە دەمرم دەدرە و شێتن وەک سیمی دڵدارم خۆشەویستم بۆ دەردی من عەژیمی جوانی وەک تۆم نەدیتیا لەناو وەزار فلیمی هاوار دەکەم خودایە تۆ ڕەحمان و ڕەحیمی عاشا دڵداری ناکەم لە پاش چاوی فەهیمی بەعبم دەنێرمە دەعوای لەگەڵ مەلا کەریمی بێت و ئەو کسە بۆم نەمی دەستمە ژێر خاک و لیمی بۆ سیدادی مامهادی پایدار بخوایە تۆ برام نەبی چیمی نیهادی مامهادی چەند لەسەر خۆ عەشیمی لەبەر مایر خۆشناوی دەیڵێم وەک سەید برایمی عەبدوڵڵا بیرۆکەی با پێم نەڵێ خەشیمی ئەو بەندەم کرد تەقدیمی
خۆشترین کاتی ژینمە ئەو کاتەی تۆ دەبینم دڵدارم خۆشەویستم فیدات بێ هەموو ژینم دەسەر ناگرم لە باڵات دەسەر تۆ بڕژێخینم خۆشم دەوێی بەدڵوجان سوێنمەی مان و دینم وەرە دەستم دەستۆکە سارش کەزام و برینم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕاسرینم ئاوا تو ئارەزوومە تۆ ببیە هاوسەرینم بدکەمە خانمی ماڵێ لاکت پێڕا هەژینم وا دەکا باڵای تۆمی لایە باشتی بەرینم وەکو فەرهادی شێوان شێت و شەیدە شیرینم یانە وەک کاکەم مەمێ عاشق بەخات و زینم دڵدارم خۆشەویستم شەیدای دوو ساوی شینم ئیبراهیم مەلا تاریق دۆست و برای شیرینم عەدی جێگر لە شێیە خوایە مەرجی نەبینم بۆ محەممەد خۆشناویە زۆری لێ ڕادەبینم کاگالان لێرەبی واز ناکەم غەمژینم بە شادی منفەقەیە بەدڵ سوکەی تۆ دەکەم هەتا لە سەر زەمینم هەتا لە سەر زەمینم کەی لێوە نازانم لە مێژە چاوەڕوانم بۆچی ئەو هام لێ دەکەی چیە سوس و تاوانم حەز دەکەم لە بێتۆی هەمیشە لە زیندانم هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ زێژوانم دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەرڕانم دەتگۆت تەنیایی تۆمە من بەبێ تۆ ناتوانم یان دەبێ بۆ یەکتر بین یانە لە گۆڕستانم واز لەوەش قەت ناهێنم بەمان و بەلنەمانم ئێستا ژوا لە من دووری هەوا ئەڵێکت نازانم بۆچی دوورت لێگرتوم زۆرت لێنی گەرانم هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕگریانم سەرمەستم لە مەیخانم دوای لە تۆدا بڕایەنم چەند عەز دەکەم لە لامی دابنی شان بەشانم پێت بڵێم نازەنین خۆشم دەوێی وەک جانم وا دەکا باڵای تۆمی پاشە میرم سوڵتانم ئیبراهیم مەلا تاریق شانی داوە وەشانم بۆ سیداد و نیهادی مەمنونی هەردووشیانم لا عەرەکات مەشهورە هەر بەندەی کاک بارزانم سەرکار بیرۆکەی لێک دەدەم بەندەکانم بۆ ئەحمەد زامسیە لەو سەرکەوتەی دەڕوانم شادی سەرکەوت خۆشناویە و هەر ئەتۆی پشتیوانم پیاوی شێت دەکاو باڵای بەرز و ڕێک و جوان چەندی لەگەرنی جوانە دڕوو یاقوت و مەرجان ئەگەر ڕۆژێ نەیبینم و نەیبینم و نەیبینم و نەیبینم دنیام لێ دەبتە زیندان دەسەڵ ناگرم لە باڵای بەهێنە سوێند و قوران دەڵێم ئاوێزانت بم وان لێمەکە بێ پەیمان ئاوا تو ئارەزوومە تێردا بنیشی شان بەشان کەینێ قەولم پێ دەدەی چاوەڕوانم چاوەڕوان هەزار خۆزگەم بەو کەسەی لیمۆت دەگرێ بە چەنەیان بێزار بوومە تاک و کەی غەم و مەینەت و گریان چاوەڕێی ئەو ڕۆژەیمە تۆ بێتە لام بەسەردان تێرت لام بێز بگرم ماز بکەم سەری کوڵمان ئیبراهیم مەلا تاریق دانیشتینە شان بەشان عەدی فەقێ لە شێو هەرپایەدار بێ بارزان بۆ محەممەد خۆشناوی تازەکەتمە سەربەندان لە خۆشی ئەو جێگرەی دەیڵێم وەک عەلی خەندان شێدش بە سەرکەوتیا لێی بێ سیر و سەرەدان بۆ ماهیر خۆشناویە لێ من لێی دەوە قامکان لە خۆشی ئەو ماهیرەی یاڵە لێی دەبە قامکان